بریاره لبیسنوی امانگوا کامیرکانی تو مارکدینی تیشروی پوینت تو پوینت لرگه سلمانی دوکان بکو نکر. دانانی او کامیرانا نگرانی شوفرانی بدوی خوی ده ناوا. اوان دلین دانانی کامیرکان هنده بو گرم کردنی گرفانی دستو تخمیکا بو کم کرنوی روداوی حد چونیه. مولای ام کامیرانی کدان راو یعنی اگر لبرجوندی هاولاتیان و لبرجوندی شوفرانا ای باشه لسرتایا بو ناین جادوبانکان چاگن یعنی ایم جادوبانی ایم ویرانی یعنی هر دیناری هر پاری هشت بیای اگه نبی ایم لا بینو باقی چاگنوی سیارگان ما یعنی سیارگان ما حال وشاو جادوبان ما نویرانه والای بکل کیو نه سیاری لیب خوری سیون بخوا انجا کامیره بو چه دانی و دهاتی بو چه یعنی بو کمپانی ها کمپانی چه هی حزبه چه ده گیفانی حزبه و اگر لخزمتی جادوبانکانی پیا چاگن و بو خزمتی حوالاتیان اوشتی گیدره باز اگر بو پارا پیا کردن و بو اوه یکا خلقی پیا بروتین و بو اوه یکا ما فی خلقی پیا بخون و گیفانی خوانی پیا برکن و والای هر نبی باشتر لا تاسوزه تا دوکان بیستو حو کامران بو ایم دانا بطایبتی ایم خطی دوکانو پیر مرونی روشانه اکثر جار دو جار حادشو من هیا برکوتن من زورترین زرلا سنوری ایم داده يعني شنو الرقامان إما بصر جغرافيكي إما كاميرا كان زياتر يقول لي إما شنو هي تشيليان نوسيوا شنو هي بنجا شنو هي شستان نوسيوا نا عدالتان هي ستمشي جواني بوم سردمي إما هر نقنجاوا هل لقل أم سردمي إما يقنا قريتو براسي بهي الشيوك إما رازيني بوي نخير نخير جادو بانا كما اوند جوانين تا بلينا خزمتي إما بي إلا باركو كنوي چون كومبانيا يكو بۆ جیفانی چەمبەر پرسیەکە هاتوچۆی سلێمانی دەڵێت ئێستا بە شێوەیەکی ئەزموونی کامێرەکان کار دەکەن بەڵام لە دوای بیسنوی ئەم مانگەوە سەرپێچیەکان تۆمار دەکرێن ئەم شاشەیە سەرجەم ئۆتۆمبیلانە پێشان دەدات کە سەرپێجی تۆمار دەکەن لە ماوەیەکی کەمدا سەدان ئۆتۆمبیل بوون بە داوی کامێرەکانەوە ئەو کۆمپانیایە عەقدی کردووە لەگەڵ وەزارەتی ناوخۆیا و وەزارەتی ناوخۆی ئەمە مەعنین بە سەر وەزارەتی ناوخۆین بۆ پابەندی ئەو ڕێنمایانی کە وەزارەتی ناوخۆ دیاری دەکات و پێپی ئەو گرێبەستەی کە وەزارەتی ناوخۆ واژووی کردووە پرۆژەکە تەواو بۆ ئێمە زۆرمان گرتووە 12 کامێرە بۆ هەر سایدێک دانراوە بلا سنووری با بڵین شارۆچکەی تاسوجە تا دەکاتە شارۆچکەی دووکان بەرزترین خێرایی لەو شەقامەدا چەند نەبوو بێ ئەوەی بۆ دەکرێتە سزای سەرپێچی و بۆی تۆمار دەکرێت هەرچەندە پێشتر دانانی ئەو کامێرانە ڕەتکراوەتەوە شۆفێرانیش بە گونجاوی نازانن بەڵام کۆمپانیەکە لەگەڵ وەزارەتی ناوخۆ گرێبەستی کردووە و ئامادە نیە دەستبەرداری بێت شۆفێرانیش دەڵێن ئەگەر حکومەت بۆ گیرفانپڕکردنی خۆی نەبێت بابێت ڕێگەوبانەکان چاک بکات و ڕێگە یەکساییدەکان بکات بە دووسایید ئەوە ڕووداوەکان کەم دەکاتەوە نەوە کامێرەی پوینت تو پوینت ڕامیار عوسمان کەناڵی پێیام سلێمانی